مێلۆدی دۆمی گۆرانی بڕیاری چی بم چون خاک جێبێڵم ئی کەمال محەممەد ڕیتمی شەش هەشتا ئەویش لە پەردەکانی پێنج و شەش و حەوت و هەشت و ئەمانە حەزف دەکرێتەوە بەم شێوازە لەم شوێن حەزف دەکرێت بۆیە ئێستا منیش هەوڵ دەدەم جارێک مێلۆدیەکەتان بۆ بڕۆنە پێ پێشاوتان خێرایی خۆی کە هەشتایە بەم شێوازەیە چی بەم چۆن خاک جێبێڵم ئیشەڵا لە درێژی وانەکاندا بەورتر پێتان دەڵێن کە چۆن عاسی بکەنەوە.